سڵاتان لەبێ بینەرانی کەناڵ ئاسمانی پەیام من عیمران ئەمیر خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی پەیامی تۆ بە ئێوەی خۆشەویست شاد بوومەوە بێگومان هەموو ئەو شتانەی کە تەکنەلۆژیا بەرهەمی دێنێت و لە تەکنیکیات بەرهەم دێ بۆ خزمەتی ئێمەی مرۆڤە بۆ نمونە سیارەیە ماتۆرسکیلە پاسکیلە هەموو شتانە بۆ خزمەتی مرۆڤایەتە بەڵام کاتێک مرۆڤایەتی یان مرۆڤ ناتوانێت بە گونجاوی و بە شێوازێکی ڕێکوپێک کار کار بەم شتێ بکە بێگومان زەرەر بە کۆمەڵگاکەمان دەگەێنێت و دەبێتە هۆی بێزاری. یەکێک لەو شتانەی کە ئەمڕۆ من بە پێویستی دەزانم باسی کەم زۆر بوونی ماتۆڕ سکیلەکانن. زۆرجار ماتۆڕ سکیلەکان بوونەتە هۆی بێزاری خەڵک بەهۆی ئەو دەنگە گەورەی کە بڵاویان دەک بڵاوی دەکەنەوە. بۆ ئەمڕۆ لە بەرنامەی ئەمڕۆم باسی ماتۆڕ سکیل دەکەم. ئەخۆ هۆکار چییە ماتۆڕ سکیل ئەوەنە زۆر بووە و و هیچ یاسا و قانونێکی ناگ هیچ یاسا و قانونێک ماتۆڕ سکیل ناگرێتەوە. ئەخۆ لەبەر چی خەڵک زۆر گلەیی لە ماتۆڕ سکیلەکان دەکات و ماتۆڕ سکیلەکان بوونەتە هۆی بێزاری خەڵک بەو دەنگە گەورەی کە بڵاوی دەکەنەوە. من تاوتوێی ئەم تەوەرەیە لەگەڵ هاوڵاتیان و کۆمەڵێک شۆفێری ماتۆڕ سکیل دەکەم. من لە ئەوان دەپرسم و ئێوەش بینەری بەرنامەکەمان بن بزانە هۆکاری بێزاری خەڵک چییە لە ماتۆڕ سکیلەکان. فەرموون لەگەڵماندا بن. یاسایەک نییە لە بۆ ماتۆر ئاژوشتن لەبەرئەوەی ئەگەر یاسا هەبی دەبی ئەسڵەن ئەگەر ئیجازەی نەبی لۆی نییە سواری ماتۆری بی. شەخس دێتە ئێرکوانا دەرێ ئەو ئەو گزۆزم لۆ بگۆڕە سەودی گەورەتری عەزیل لە سەود گەورەتر ئێستا شەخس چیە بەوی بی نوقەی نێتەن. قسەکەی وەرە ماتۆرت دەنگ لۆ گەورە دەکەم بیلادی خۆ هیچ دەنگی نیە هیچ ماتۆڕەک. کە یانی کە لە دەرەوە دێ بۆ نمونە ماتۆڕە. دەنگی گەورە نیە لێرەوە لێ دەکەن مەرێ. ماتۆڕەکە دەنگی داوا گەورە کردی وەکو وەڵا برام ئەمە لۆ کاسبیمانە لۆ کاسبیتە ئەرێ وەڵا خەتەر لەسە دوو تایە هەرکوی بەر بیتەوە خوا نەخواستە لاقیان دەستی دەشچێ ئەجا نە لە پێشت نە لە پاش نە لە تەنیشتت ناوەری لە تەنیشتی بڕۆی. من بۆ خۆم خودی خۆم شوفێری تەکسیم بڕوا بکە هەر شوێنێک ماتۆڕی لێ بێ بەوێدا ناڕۆم. ئەدی ناخۆشە دەبینی کچکەیە شار قەرەباڵغە حەقیە بەرەک مساعدە بکەن. هیوا هەیە بە قەست وای لێ ئەکاتن و بەس سەوتەکەی یانی بەرز بێتن بۆی خەڵک نازانم چێژ لەوە دەبینن کە خەڵک ئیزعاج کەن. مامەزاد بەڕای تو خەڵک کە ماتۆڕ بەکاردێنەوە بە تایبەت گەنجان زیاتر بۆ کار و پیشە بەکاری دێنن یان بۆ خۆشی؟ ئەخر قوربان جان ئەتو خۆ ناتوانی هەموو کەسەک وەکو یەک مقارنە بکەی گەنج هەیە لۆ ئیش و کار بەکاردێنی گەنج هەیە لۆ خۆی یعنی ئەتو ناتوانی هەمووی برێ بە خراپی بەکاری دێنی. نا نا مەبەستم خراپ نییە مەبەستم ئێستا کە ئەوەندەی کە ئەتو لێرە گەنجان دەبینی ئەو گەنجانەی کە ماتۆڕ بەکاردێنن زیاتر وەکو کار و پیشە بەکاری دێنن یعنی کاسبی خۆیان پێ دەکەن خەڵکێک لۆ کەسابەت بەکاردێنی خەڵکێک لۆ خۆی هاتوچوی پێ دەکا خەڵکێک لەوانەیە بە خراپی بەکاری بینی بەڵام بەڵام خوای گەورە عەقڵی دایتە من من دەتوانم بە باشی بەکاری بینم بە خراپەکەی بەکار ناینم وایە زۆر زیاد دەبینی خەڵک گلەیەوە دەکات دەڵێ ماتۆڕ سکیلەکان لە شەقامەکان بێزارمان دەکەن بۆ نمونە دەنگێکی زۆر زۆر گەورەیان هەیە پێت وایە ینی ماتۆڕەکان لەو ئاستەنی نایە ماتۆڕ شوفێری یاسانیە یاسانیە یاسای یاسایەک نییە لە بۆ ماتۆر ئاژوشتن لەبەرەوەی ئەگەر یاسا بی دەبی ئەسڵەن ئەگەر ئیجازەی نەبی لۆ نییە سواری ماتۆری بی ئەم بە بەڵگە قسە لەگە دەکەم بە بەڵگە کێشە یاسامان هەیە کێشە نە ڕقەمی هەیە نە حکومت لەلایەک داخی دەبی لە لایەکیش ڕقم ناکرێ بە چێ دادێەوە خۆ بە تیارەی نایەتە کوردستان بە تیارەی دێ حتمما لە سنوورەکان دێ وایە ماتۆر داخلی کوردستان دەبێ بە حاویە داخل دەبی بە حاویە داخل دەبیتن کە بە داخلیش دەکەن بە ناوی موادی ماتۆر لێرەش دەیکەنە ماتۆر با حکومت گومرگ وەرگری با ڕقم کا با با ئیجازە لۆ کابرای دەربینی ئەدنا مخالفەی بکا ماتۆرە دەبیندرێتەوە. ئێستا ئیجازە دەردێت لە بۆ ماتۆڕی؟ بەڵێ دەردێت. ئا بە بەڵگەم قسە لەگەڵ دەردێ ئیجازە دەردێ. بەڵێ ئیجازەی دەردەینی؟ دەردێ یاسایە دەتوانی بچیە مروری عەینەن حەسب الاصول معاملاتی خۆت دەکەی و ئیجازە لۆ دەردێ. ئەو ماتۆڕانە کە دەبینی بەشێکیان دەنگی زۆر زۆر گەورەیە یانی دەنگێکی شۆفێرەکان وەی لێ دەکەن بە قز وای لێ دەکەن. ئەوە گزۆز هەیە ئەنواع گزۆز هەیە گزۆز هەیە دەنگی گەورەیە گزۆز هەیە دەنگی گچکەیە ئێ ئەو گزۆزانەی دەنگی گەورەشە ئەوەش هەر بە چێن دەردادێ بە کۆنتڕۆلەکان دادێ ئێ خۆ بە تایارە نایە بە مەتاری نایە تایارە فڕێ بدا لێرە بینی لۆ ماتۆر چیان فڕێدا. یعنی کێشەی یاسامان ئەگە بێت یاسایەک ئەوانە قەدەغە هیچ یاسا یاسا نییە ئا یاسا نییە لە بۆ ماتۆر ئاژوشتنی ئەم تەحەدا دەکەم بەڵێ ئەگەر یاسا هەبی ئەوەل کەس با ئەمنی بگری ئەوەل کەس با ئەمنی بگری ئەگەر مخالفەم بوو ماتۆرم ڕقم نەبوو سەنەوی نەبوو با بمگری ئیجازەم نەبوو با بمگری چ بکەم بەڕای تو لۆی یانی ئەو یاسایەکی دانێن و یاسایەکە بیدن ئەوەی ئیجازەی نەبوو با ناژوە با توندترین سزای بدەن. ماتۆڕی بەکار دێنێت و ڕۆژان لە بۆ چ بەکاری دێنی وەکو ئیش یان وەکو خۆشی وەڵا لۆ لۆ ئیشی لۆ ئیشی ینی پێدەچێت سەر ئیشەکەت بە ماتۆڕ پێدەچمە سەر ئیشێ پێدەچمەوە مارێ ئەو دەنگ گەورەیە توش ئاوا ماتۆڕە دەنگی گەورەیە یان خۆیان وای لێ دەکەن شۆفێرەکان چێ وەڵا خۆیان وای لێ ناکە تو جارەکان دەینن گزۆز گەورەیە گزۆز گچکەیە. یعنی گزۆزەکان کووە یعنی ئەگەر گزۆز گەورە بی گزۆز گەورە بی دەنگی گەورەترە؟ ئا. ئێستایش ماتۆڕی تو چییە؟ ماتۆری من گزۆز گچکەیە دەنگی گچکەیە. یعنی دەتوانین لە دەست خۆیەتی ئەوەی کە ماتۆڕ خۆیەتی هەیە گزۆز دەبڕتەوە هەیە گزۆز گچکەی تێ دێخی. بەڕای تۆ ئەوانەی کە مانتۆڕی بەکاردێنن زیاتر لە بۆ ئیش و کاسبی بەکاردێنن یان لۆ خۆشی؟ وەڵا هەیە لۆ خۆشی هەیە لۆ کاسبیە کەس نازانێ. باشە چ خۆشیەکی هەیە بۆ نمونە لەو دەنگ گەورەکردنەی وەڵا هیچ مانتۆڕ؟ خۆشی نیە بەس خەرک ئیسعاجکردنە. تۆش پێت وایە یانی وەکو سایەقێکی مانتۆڕ وەکو کەسێک کە ماتۆڕسکیل بەکاردێنی خەڵک بێزار دەی بۆ دەنگ؟ ئارێ وەڵا. خۆت قەت بێزار بووی؟ ئەخە من ئەویش بێزار بوومە بزە من ئەو ئەوانن لێ ناکە پێ لێنان و لە کنەمە نییە. تۆ ماتۆڕ بەکاردێنی خۆت؟ بەرێ. چەند چەند ساڵێنی ماتۆڕ بەکاردێنی؟ وەڵا لە مێژە. قەت کەسێ لە جادە یان لە شەقامەکان تۆ ڕاگرتێ بڵێ توویتە هۆی بێزاری ئێمە؟ نا وەڵا. باشە مانتۆڕەکان لەبەر چی یانی زۆر جار خەڵک لێوە دەکات دەڵێ بۆتە هۆی بێزاریمان دەنگی ماتۆڕ. داخیل نەبیتن خەرک ناکڕیتن. داخل بوونێ؟ ئەدی. باشە خەڵکێکیش هەیە بژێوی لەسەرەوە مانتۆڕێ یانی هەیە لۆ کاسبی خۆیتی. هەیە لۆ کاسبی بەکاری دێ دەکرێت داخل نەبی؟ ها؟ دەکرێت ماتۆر داخل نەبێت ئەوانەی کە کاسبی ماتۆر خۆ کابرا گزۆزەکەی ناژە ماتۆرەکەی داژە چی لە گزۆز بەسە گە گەورە داخیل بیتن چ دەکە کابرا زەوقە تێ دێخیتن. یعنی کێشە لە گزۆزەکەی هەیە لۆیە ماتۆڕەکان بەشێکیان دەنجامە خەرک لە بۆی بێزار دەبی گزۆزەکە دەنگی گەورەیە. ماتۆڕەکەی تو چییە؟ نا ئێرانیە. دەنگی گەورەیە؟ نا گچکەیە. باشە ینی لەبەر چ چ خۆشیێکی تێدایەکە ئەو بێزارکردنی خەڵکی یان ئەو دەنگە گەورەی مانتۆڕی چ خۆشیێکی تێدایە؟ وەڵا خۆشەکەی هیچ نییە ئایا هەر لۆزە خۆی تێدێخیتە ئارێ وەلا لە بۆی خەرچ بێزاتکە جا خەڵکی سازکردن خۆشە واللهی نا ئاولە ناخۆش مانتۆڕ بەکاردێنی؟ بەرێ چەند ساڵە مانتۆڕی بەکاردێنی؟ وەڵا دو سێ سار وەکو حەز و ئارەزوو بەکاردێنی یان ئیشی پێ دەکەی بە وەڵا مانتۆڕ؟ ئیش پێ دەکەم چیش پێ دەکەی؟ وەڵا بەس پێدەمە مەدان لە مەدانش پێ دەستمەوە مارێ ئیشت لێرەیە؟ ئا مانتۆڕی توش دەنگی گەورەیە؟ ئەرێ وەڵا بە خۆت دەنگت گەورە کردیان؟ نا هەکریم دەنج گەورە بوو باشە هەست دەکەی خەڵک بێزار دەبێ گەر بێت و ئەم ئەمەش پێ لێ دەنێمە هەست پێ ناکەم بەس ئەوی لە پشتۆ هەست پێ دەکا هەست پێ دەکا ئا یعنی ئەوەی کە خۆی ماتۆڕەکەی داژ هەست بەوە ناکا کە دەنگی ئاوا گەورەیە بەس ئەوی پشتۆ هەست پێ دەکا یاسایەک نییە لە بۆ ماتۆر ئاژوشتن لەبەرەوەی ئەگەر یاسا بی دەبی ئەسڵەن ئەگەر ئیجازەی نەبی لۆ نییە سواری ماتۆری بی. شەخس دێتە ئێرکوانا دەرێ ئەو ئەو گزۆزم لۆ بگۆڕە سەودی گەورەتری عەزی لە سەود گەورەتر ئێستا شەخس چیە بەوی بی نوقەی نێتن. قسەکەی وەرە ماتۆرت دەنگ لۆ گەورە دەکەم بیلادی خۆ هیچ دەنگی نیە هیچ ماتۆڕەک. کە یانی کە لە دەرەوە دێ بۆ نمونە مانتۆڕە. دەنگی گەورە نیە لێرەوە لێ دەکەن مەرێ. ماتۆڕەکە دەنگی داوا گەورە کردی وەکو خەڵک. وەڵا برام ئەمە لۆ کاسبیمانە. لۆ کاسبیتە. ئەرێ وەڵا. خەتەر لەسەر دوو تایە هەرکوی بەر بیتەوە خوا نەخواستە لاقیان دەستی دەشکێ ئەجا نە لە پێشتر نە لە پاش نە لە تەنیشتت ناوێری لە تەنیشتی بڕۆی. من بۆ خۆم خودی خۆم شوفێری تەکسیم بڕوا بکە هەر شوێنێک ماتۆڕی لێ بێ بەوێدا ناڕۆم. ئەدی ناخۆشە دەبینی کچکەیە شار قەرەباڵغە حەقیە بەرەک مساعدە بکەن. هیوا هەیە بە قەست وای لێ ئەکاتن و بەس سەوتەکەی یانی بەرز بێتن بۆی خەڵک نازانم چێژ لەوە دەبینن کە خەڵک ئیزعاج کەن. ئەو مانتۆڕانە کە ئێستا دەدین کۆمەڵە مانتۆڕ هەیە دەنگێکی زۆر زۆر گەورەی لێدێ خەڵکی بێزار کردیە چێ هۆکارە لە بۆ ئەو دەنگ گەورەیی؟ بەخوای هۆکارەکە دەکەوتەوە سەر خەڵکەکەی زیاتر چونکە ئێستا شەخس دێتە ئێرکوانە دەرێ ئەو ئەو گزۆزم لۆ بگۆڕە سەودی گەورەتری عەزی لە سەود گەورەتر ئێستا شەخس چیە بەوی بی نوقەی نێتن ئەوە بە شەخس دەگۆڕی کەس هاتیە بڵێ ئەو گزۆزم لۆ بگۆڕە لۆی دەنگی گەورە بی؟ بەرێ زۆر زۆر شەخس هاتیە ئەبێ ئەبێ بێ عەدێن. باش ئەو خەڵکەی کە دەنگی گەورە دەکات لەبەر چی یانی هۆکار چییە لە بۆ مانتۆڕەکەی باشە؟ ناوەڵا لە بۆ ئیزعاجکردنی خەڵکی ئەوەیە ئەوەیە ئەرێ وەڵا لەوەی زیاتر نییە. زیاتر ئەو خەڵکەی کە دێن لۆ دەنگ گەورەکردنی دێن لۆ بۆ گچکەکردنەوە؟ وەڵی زیاتر لۆ دەنگ گەورەکردنی دێن. ئەو ئەوەنەی کە دێن لۆ دەنگ گەورەکردنێ ئیش بە مانتۆڕەکەیان دەکەن یا هەر لۆ خۆشی بەکاری دێنن؟ نا هەیە هەیە لۆ هەردووکیان بەکاردێنیتن بەس زۆربەی لۆ ئیشەکەی چونکە لە بۆی لە ناو خەڵکی دەگەڕێتن عالەمی دڕە دڕ زەوە عالەمی ئیزعاجەکان مەسەلەوەیە. ئەو خەڵکەی زیاتر کە مانتۆڕی لای ئێوە دەکڕی مانتۆڕەکان بۆ ئیش و کاسبی دەکڕن یان بۆ زیاتر سەفرە و سیاحەت و سوڕانەوەی نێو بازاڕەکان؟ زیاتر زیاتر لە بۆ ئیشەیە. لە بۆ ئیشەیە. زیاتر لە بۆ ئیشەیە. ئێوە چ جۆرە مانتۆڕێک دەفرۆشن زیاتر؟ سینی. سینی. باشە خەڵک زۆر جار گلەیەوە دەکات دەڵێ مانتۆڕەکان بوونەتە هۆی بێزاری من بەهۆی ئەو دەنگە گەورەی کە هەیانە. ڕاستە ڕاستە. هۆکار چییە بەڕای تۆ؟ گەنجەکان وای لێ دەکەن. گەنجەکان ناو گزۆزەکەی دەردێنن و ئەو عالەمەی سەعاز دەکەن دەن ئەو کابرای لۆ خۆی دەکڕیتن فەقیرە شتیوان ناکاتن. یعنی بەدەستە خۆیانە بەدەستە خۆیانە ئاز دەکەی وەرە ماتۆر دەنگ لۆ گەورە دەکەم بیلادی خۆی دەنگی نیە هیچ ماتۆڕەک ینی کە لە دەرەوە دێ بۆ نمونە ماتۆڕە دەنگی گەورە نییە لێرەوە لێ دەکەن مەرێ باشە ینی چ سوودێکی هەیە سوودی بۆ سوودی ئەتو ئیسعاز دەکەم ئیسعاز دەکەن ئەم گۆش ئیسعاز بوونە لەو دەنگە زۆر زۆریش ئەرێ والله باشە ینی چارەسەر چییە لە بۆ شتێ چارەسەر وەڵی برم چارەسەر سێت چارەسەر لای حکوومەتیە ئەگە حکوومەت هەستیتن تەمەشاکاتن مەفرەزەکی دانێ ئەو گزۆزی گەورە بۆ لە ناوەندی بیبڕێتەوە تەسمیری ساعی بیکاتەوە ئەک بەخۆم مەگە حکوومەت بامە وام دەکرد. چەند ساڵە مانتۆر بەکاردێنی؟ سێ چار سالە. تەمەنت چەندە؟ 17 ساڵم. 17 ساڵ. باشە مانتۆر لۆ چ بەکاردێنی زیاترە تو؟ وڵای لە بۆ ئیشێ. پێ دێ ئیشێ و دەچێەوە؟ ئەرێ وڵا. باشە مانتۆڕەکە دەنگی داوا گەورە کردی وەکو خەڵک. وڵا برام ئەمە لۆ کاسبیمانە. لۆ کاسبیتە؟ ئەرێ وڵا. باشە برادەر تێ ینی مانتۆڕی بەکاربین تو لۆ کاسبیشی نەبی؟ نا باشە لۆ هەندێک لە مانتۆڕەکان دەنگیان زۆر زۆر گەورەی تۆ خەسوو لێ دەکەن. بە خەسوو لێ دەکرێت؟ ینی کوچی لێ دەکەن. گزۆز دەتەقێنن. ئەگەر گزۆزی بتەقێنی دەنگی مانتۆڕەکەی گەورە دەبی؟ خەرچی ئیسعاز دەکەن. تۆ ئیسعاز بوویتی بە مانتۆڕەکە؟ ئەرێ وەڵا کابرا لە جادەی دەروازە ئەرجونی پێ دەداتن بڕۆ ڕەشێتن. ئێ لەبەر چی وەی لێ دەکا بەڕای تۆ؟ گەنجە کابرا لۆ خۆش وەی دەکا. خۆشی هەیە ئەو دەنگ گەورە کردنە؟ نا بەس لەکنەی هەیە. باشە زیانی لۆ مانتۆڕەکەی هەیە ئەوهای لێ بکا؟ نا هیچ زیانەکی نییە. زیانی لۆ چێ هەیە؟ لە بۆ ساحێبەکە دەوروبەری تێ. ئەزیزان ئەوەی گوێبیستن پەیامی بەشێک لە هاوڵاتیان بوو کە باسیان لە ناخۆشی دەنگی ماتۆڕ سکیلەکان دەکرد دیارە ئەوە یەکێک لە ماتۆڕەکانە بەر لەوە وەستایەک پێی ناسانم دەڵێ ئەو ماتۆڕەیە کە لە دەرەوە دێ خۆی هیچ سەوتێکی نییە سەوتێکی زۆر زۆر هادئی هەیە کە نابێتە هۆی بێزاری خەڵک بەڵام ئەم گزۆزەی کە دەیبینن ناوەڕاستی ئەم گزۆزەیە لێ دەکرێتەوە واتە تەواوی ئەو گزۆزەیە دەردێنرێت و دەنگێکی گەورەی لێ دروست دەبێت ئەمە ئەم جۆرە مانتۆڕی ئەم جۆرە گزۆزەیەنە کە دەبێن زۆرجار دەبێتە هۆی بێزاری خەڵک و تەنها بۆ خۆشی وای لێ دەکات پێی وایە گەر بێت و دەنگی مانتۆڕەکەی گەورە بێ ئەو خۆشیێکی زیاتر بە کەسی شۆفێر دەدا یان ماتۆڕ سکیلەکە دەدا دیارە هەروەکو یەکێک لە شۆفێرانی ماتۆڕ سکیل باسی دەڵێ ئەوەی کە لەسەر مانتۆڕەکە دانیشت و هەست بەو دەنگەیە ناکە بەڵام ئەوەی کە لە دواوەیە اینجا هەست بەم دەنگەیە دەکەن یعنی ڕێک ئەم مانتۆڕەیە ئەم شتەی لێکەنەوە پارچەیەکی لێ دەکەنەوە و دەبێتە هۆی دروستکردنی ئەو دەنگەیە من پەیامی زیاترتان بۆ دەگوازمەوە لەگەڵمان بمێنەوە لەسەر بێزاری خەڵک لە ماتۆڕسکیلەکان لەگەڵمان بمێنەوە. یاسایەک نییە لە بۆ ماتۆر ئاژوشتن لەبەرئەوەی ئەگەر یاسا بی دەبی ئەسڵەن ئەگەر ئیجازەی نەبی لۆی نییە سواری ماتۆری بی. شەخس دێتە ئێرکوانە دەرێ ئەو ئەو گزۆزم لۆ بگۆڕە سەودی گەورەتری عەزی لە سەود گەورەتر ئێستا شەخس چیە بەوی بی نوقەی نێتن. دەکەی وەرە ماتۆرت دەنگ لۆ گەورە دەکەم بیلادی خۆ هیچ دەنگی نیە هیچ ماتۆڕەک. یانی کە لە دەرەوە دێ بۆ نمونە ماتۆڕە. دەنگی گەورە نیە لێرەوە لێ دەکەن مەرێ. ماتۆڕەکە دەنگی داوا گەورە کردی وەکو خەڵک. وەڵا برام ئەمە لۆ کاسبیمانە. لۆ کاسبیتە. ئەرێ وەڵا. خەتەر لەسەر دوو تایە هەرکوی بەر بیتەوە خوا نەخواستە لاقیان دەستی دەشکێ ئەجا نە لە پێشت نە لە پاش نە لە تەنیشتت ناوێری لە تەنیشتی بڕۆی. من بۆ خۆم خودی خۆم شوفێری تەکسیم بڕوا بکە هەر شوێنێک ماتۆڕی لێ بێ بەوێدا ناڕۆم. ئەدی ناخۆشە دەبینی کچکەیە شار قەرەباڵغە حەقیە بەرەک مساعدە بکەن. هیوا هەیە بە قەست وای لێ ئەکاتن و بەس سەوتەکەی یانی بەرز بێتن بۆی خەڵک نازانم چێژ لەوە دەبینن کە خەڵک ئیزعاج کەن. ئەنگۆ وەکو سایەق تەکسیەکان وابزانم زۆر لەسەر جادەکان دەسوڕێنەوە وەزعتان کوە لەگە ماتۆڕ سکیلی؟ وەڵا من عەز دەکەم سەرەتا بەخێر بێن عەز دەکەم ماتۆر نامینێ. لەبەر چ؟ لەبەر ئەوەی بە تەنیشتدا دەڕۆن بە سەریعی هیچ عیشارەت و میشارەتیان نییە لە ناکاو لە بۆت دێ لە ترابلایتان ناگەڕێنەوە. دەعمت دیتیە هیچ مانتۆڕ بیکا لەگە سەیارەی؟ ئارێ وەڵا. باشە مانتۆڕەکان بوتنەوە بێ هۆی بێزاری ئەنگۆ بە تایبەتی لەو دەنگە گەورەی کە پەیای کردیان. وەڵی عەزەکەم هەر نەمینێ. باشە ینی ئەدی کۆمەڵە خەڵکەیە کاسبی لەسەر و مانتۆڕ بەس ئەخر ئەسلوبی هاژشتنیان نییە ئینجازیان نییە بێ قانونیە ئەگە قانون و ئیجازە نەبی ئەوها لە ماتۆڕی ناژۆن. زۆر جار دەڵێن شۆفێران زۆر لە ماتۆڕەکان دەترسێن هەر ماتۆڕ لە تەنیشتت بی ڕاستەوخۆ خۆت دەستە لایەشکە بەس لۆی لە ماتۆڕەکەی هۆکار چییە؟ وەڵا هۆکارەوە خەتەر لەسەر دوو تایە هەرکوی بەر بیتەوە خوا نەخواستە لاقیان دەستی دەشکێ وایە. ئەجا نە لە پێشت نە لە پاش نە لە تەنیشتت ناوری لە تەنیشتی بڕۆی. هیچ حادیسەیەکی ناخۆشت دیتیە بەهۆی ماتۆڕەوە ڕوویدابێ؟ ئەرێ وەڵا دو جارێک خۆی لێداما بەخۆی کابرا لاقی ورد بووە. هەر لەگە تو؟ لەگەم لە سار هەدیسان ماتۆڕشکە لێی داما سارم وێران بووە. هیچیشت لەگەڵی پێ ناکرێ یانی خواخواتەوە هیچی لێنێ. ئێستاکانە قانونی ماتۆڕیش ئەوەیە خۆ لە سارە سارە خۆ لە ماتۆڕ خۆ لە سارەیدا هەر ئەتوو بەرپرسیار لەبەرئەوەی قانون لای وی دەگری لای تو ناگری. ئەوەی کە دەیبینن سایەق تەکسیە کە بزانێ خۆ بزان ئەو وەزعی چۆنە لەگەڵ ماتۆڕە ئەرێ تۆ وەزع چۆنە لەگەڵ ئەو ماتۆر سکیلەی کە لەسەر جادەکان هەیە؟ سەرەتا بە خێراتندان دەکەم بە خودای زۆر زۆر ئیزعازن ماتۆڕ بەڕاستی لەناو ئەو شارەی ماتۆڕ زۆر ئیزازە نەوتە زۆر جار دەڵێن ماتۆڕ لە هەر جادەیەک بی سیارە ڕاستەوخۆ لەو شوێنە لادەدا ئەنێ تو دەرن سیارە لە ماتۆڕ دەترسێ هۆکار چییە؟ بۆ خودای من بۆ خۆم خودی خۆم شوفێری تەکسیم بڕوا بکە هەر شوێنێک ماتۆڕی لێ ببێ داناڕۆم واللهی ئیزعازن یعنی نازانی کوش دەڕۆن لە جادە ئەوەن دەزانی پێش دەکەون لا دەدەن ڕادەگرن نازانێت زۆر شتیان هیچ نییە یعنی هیچ هیچ لاوە لە بەڕێوبەری پۆلیسی هەولێر دەکەم بەشی مرور ماتۆڕسکیل و مرور و هەشتوە هیوادارم ڕێگە چارەشان بۆ بدۆزێتەوە ئەو ماتۆڕەنەوانەکان لە ناو شەقامەکان زۆر ئێزازن بەڕوا بکە هەر ئێستا لێرە لەو شەقامی سرات مخوارێ هەر هەر نامزانانی کوش دێنە پێش و دەردەپەڕن نازانین ستەکەن وەڵە باشە زۆر جار دەڵێن بەو دەنگە گەورەی کە پای دەکەن یعنی بوونەتە هۆی بێزاری خەڵکی لەوانەیە دەنگ بەس لەسەر جادەی لە ماڵێش بوون بوونە هۆی بێزاری ئەویان ئەویان غەڵەت و خەرەت خەلەلشکەیە لە ماتۆڕی گیان بۆ خۆیان زۆزی دەدڕێنن یان کوری دەکەن زیاتر بۆی دەنجی بڕۆ جا کەیفی خۆیەتی شەقام پێی ئاز دەبێ یان خەڵک پێی ئاز دەبێ کەیفی خۆیانە بۆ خۆیان ئەو نازم چێژ چی لێ دەبین ئەوها دەکەن بۆ شێ گەورەی بەڕای تو چێژی چییە یانی؟ وەڵڵاهی بەس ئیزعاجی خەڵکردنی ئیزعاجکردنی خەڵکیە جا هیوادارم بەشی مرور بیانگرن نێڵن ئەو کارانە بکەن زۆر ئێزازە باشە تۆکو خۆت مادەم ساق تەکسی بێگومان بەردەوام لە شەقامەکانی هیچ حادیسەیەکی ناخۆشی ماتۆڕسکی لە دیتیا ڕوویدا بێم ئەرێ وڵا حتمما دیوەمان حادیسەی دڵتەزێن وەڵی دیوەتمان لەو ڕۆژان لە ڕێی کۆێ بوون ماتۆڕ پێشکەوت بوو لە سارەشیدا بوو نەفەرەکەی لەو گۆڕێ کەوت بوو ئەجاوە خەتای ماتۆڕەکەش بوو بەڵام نازانین بڕیار لە دوایش بڕیار چۆن دەگۆڕێ دەنەوە خەتای ماتۆڕەکەی بوو لە سارەکەی دابوو لەو گۆڕێ کەوت بۆڵا ساقەشتی ساقەش ڕایگرت تا کەش بنێ من ناڕوو چکۆ لە منی داوە هاتووتە سایدی من. ئەو برادەرە دەڵێ بەرد لە تۆ تەکسێکم وەرگری دەڵێ هەر کامیان لە ماتۆڕ بە هەر شێوازێک لەگەر سیارە دەعم کان تووشی حادیسە بێ ئیلا خاوەن سیارەکە خەتابارە ئەم شتەیە هەیە بە خودای زۆر جار واش نابێ چکە بە حالەتێک وا دەبێ کە بمرێ بەڵێ کە نەمرێ شوفێری بەرامبەری تاوانبار نابێ چکە ئەوانیش قانونیان هەیە ئەوانیش مۆڵەتیان هەیە و شتیش چەند پێت وایە خەڵکی ئێمە گرنگی بەو مۆڵەت و ئەم ڕقەمی و سەنەوی و ئەو شتانەی مانتۆڕ دەدا گرنگی بۆ شتان دەدرێ بە خودای کەم کەم لە چکە لەسەرەوە زۆر لەسەریان تەدویق ناکرێ جار جار هەڵمەتەش ڕادەگەین بەڵام بەو شێوێژ نابێ زۆر لەسەریان بە تون نینە دەنا نابێ ئەوها بکەن. یاسایەک نیە لە بۆ ماتۆر ئاژوشتن لەبەرئەوەی ئەگەر یاسا بی دەبی ئەسڵەن ئەگەر ئیجازەی نەبی لۆی نیە سواری ماتۆری بی. شەخس دێتە ئێرکوانە دەرێ ئەو ئەو گزۆزم لۆ بگۆڕە سەودی گەورەتری عەزیل لە سەود گەورەتر ئێستا شەخس چیە بەوی بی نوقەی نێتە. قسەکەی وەرە ماتۆرت دەنگ لۆ گەورە دەکەم بیلادی خۆ هیچ دەنگی نیە هیچ ماتۆرەک. کە یانی کە لە دەرەوە دێ بۆ نمونە ماتۆڕە. دەنگی گەورە نیە لێرەوە لێ دەکەن مەرێ. ماتۆڕەکە دەنگی داوا گەورە کردی وەکو وەڵا برام ئەمە لۆ کاسبیمانە لۆ کاسبیتە ئەرێ وەڵا خەتەر لەسە دوو تایە هەرکوی بەر بیتەوە خوا نەخواستە لاقیان دەستی دەشکێ ئەجا نە لە پێشت نە لە پاش نە لە تەنیشتت ناوری لە تەنیشتی بڕۆی. من بۆ خۆم خودی خۆم شوفێری تەکسیم بڕوا بکە هەر شوێنێک ماتۆڕی لێ بێ بەوێدا ناڕۆم. ئەدی ناخۆشە دەبینی کچکەیە شار قەرەباڵغە. حەقیە بەرەک مساعدە بکەن. هیوا هەیە بە قەست وای لێ ئەکاتن و بەس سەوتەکەی یانی بەرز بێتن بۆی خەڵک نازانم چێژ لەوە دەبینن کە خەڵک ئیزعاج کەن. مامە وەزعت کوە لەگەڵ مانتۆڕانە تۆ. وەڵای زۆر خراپە ئەوە تەواو دویمیان تەفریش کردیە پێیان درێ لۆ دەکەن دەرێ وەڵا چ بووە چ بووە کاکە تو وێران کرد سیارم لێدرانی نیوەتە ئەو دویان تەفریش کردیە ماتۆر خۆی لێدا ئەرێ لە ماتۆڕ خۆی لێدا لێرکوانێ ئەرێ کاکە لۆ وەڵا چ بکەم ئێ چ بکەم چێ کاکە گوتم سیار ماتۆڕەکەی تو دەفتەر و نیوەشی دەکا ئێستا ئەوە 50 شێست وەرەقە لۆ من مەسەلەن لەگە ئەوەی فەرق دەکاتن. باشە ئەنی ماتۆڕەکان بوویتنە هۆی بێزارین گۆ لە سەجادەی وەراری والله زۆریش باشە ئەو ڕێنمایانەی مروری تەتبیق دەکەن بە ئیشارەت لا بدەن و لە ترافیک بوەستن نا والله دوو سیارەوە ڕاوەستی بە کەلەنێ دا دەڕوا ڕاست ڕەنگ لێ گیر دەکا هیچ ئەوەی نییە بری لە دوو سیارەی لە خۆی بڕوا بە ئیسراعات ئەوەی نییە ئەو شتەی نییە ئەو شتەی نییە قانون و یاسایان نییە لۆ ئەوانە والله ئەو زۆر تەبعەن دەبی قانون و یاسا بێ ئەگەر نا ماتۆر بووە لە بەینی سیارە ئەوەندەیە بینی ڕاست خۆ لە بینەکەی دەکوتی ڕاست ڕنگ لە سیارە گیر دەکەی ئێستاش کابرا بە مستەک پارەی کڕی خوا قبور دەکات چی لێ دەکەی ئێ چی لێ بکەی ئەوە هیچ دەڵێن ماتۆر ئێستا کە کێشەش کەشی ئەو دەنگە بڵندەی کە هەیتی دەنگە دروست کردیە ئەو دەنگەیە بۆن ئەو دەنگە گەورەیە بتەوەی دەکا ئاری کو بێزار نیە وەڵای چەند جار بکەم دا ڕاست دەبی هەزوم دەدەم بە واقعی ئاری وەڵا ڕاستی بە دەنگە دەنگ قەلبم تێکەچی بە واقعی ئا یا ماتۆڕ موزیوا دەباتە عاسمانێ لەو گۆڕی تووشی گوناحت دەکەن لەو گۆڕی تووشی گوناح بە تەنیشت دادێ ڕاست ئەو ها دەکە و ئەو دەکا کاکە بەخوا مێشکت ئەمەش تەمەنەکەمان پیر بووینە بە واقعی حەزمان لە ناشگەی هەر ناشی نا نا زوونێک لە کنە خۆم هێدی بەسەری نا نابرێن بەسەری زوون بدەیت ئەری بە واقعی کە ناوی ئەری وەڵا ئەو هالەیە ئەری وەڵای خەرک بێزارەکەن ئەگەر لەسەر خۆ باژۆن ڕێک و پێک باژۆن هیچ خەرک لێیان لێ ناکە بەس کە ئەو هاژوشتنەی ئەوان دەکەن هەو نییە خەرک بێزار کردنە هاژوشتنی جادە ئیسراعات داژۆم لەگە خەرکی بە ئیسراعات بە ڕێکی بە جوانی کەس ئزعاج نابی بەس هەندەکەیە هەندێک زۆر خەرک بێزار دەکات بە زیادەوە ئێستا زەرەری یۆتە لە مندا لە سیارەی من لەو دیوە باشە چ حادیسەیەکی ناخۆشت دیتیە لەو ماوەی تەکسی کە تەکسی دەخوڕێ بێگومان ئێوە لەسەر جادەکانن حادیسەیەکی ناخۆش سیارێک و ماتۆڕێک ڕوویدا بێ ئەوێ ڕۆژێ لەکن ئەو سرێ لێ ماتۆڕێک هاتبوو لە پشت ڕا لێیدا و سەری حات بوو ئەویش هێواش کردبوو لێیدا ماتۆڕ بوو بە دە پارچە گەبرێ کابرا پەڕی چوو عاسمانی وابزانم هەر مرد ئەوشتانەش دەبینی. ئەلیرۆ بخۆم دیتم بخۆم بەسە داچوم عای بەس وڵی ڕام نەگرت برێم ڕام گرت بەکنی داچوم ڕام نەکرد ئەو جسرەی کەرکوچی ئەلێ ئا ئەو جسری شێستی لە بن جسرەکەی لێیدا لە ماتۆڕ قانونی یانی قانونیە کاکە مەسەلە چی ئەگە ئەو هێدی بڕوا لە ترافیکیش ڕاناوەستن پێم وابی ماتۆڕەکە ماتۆر ترافیک سێ هەر مەجالی بدەنی سیارە مەزانی ڕاست خۆتی دەپۆسی ڕاست دەڕوە حسابی ئەوان حسابی هیچ قانونێکی ناکەن هیچ قانونێک حساب ناکەن بەس لێرە لە عقتای حکومەت زان وقت حکومەتە کاکە بیگرە وتی نەڕۆی بیگرە کە ناگری لێوە دەکاویش یان لێرە بە بەینی سیاراندا دەڕۆ تڕ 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 بەناو خەرکی بیگرە کاکە. ئەو دەنگەیە من بەشێک لە خەڵکم دوان دەڵێ ئەوە گزۆزەکەیتی. ئێ ئێ گزۆزەکیان دروست کردێ دروست تیانی خستێ بە خۆیان لۆ دەنگ گەورەی ئەوا لێ دەکەن وانە ئەو چاوان لێکرد دەنگی گەورە دەبی خەرک ئیزعاج دەبی ئەزانم یەک لەوانە بخۆم بە قەرەبارغی بەسن بە دەنگە دەنگ قەلبم خۆش نییە بە واقعی. مامە وەزعت لەگە ئەو ماتۆڕانە کۆ مانتۆر مانتۆڕە تویان بێزار کردی و دەنگ گەورەی هەیتیان وەڵای وەیە وەیە ناتە ئەو دەنگە گەورەی ماتۆڕان تویان بێزار کردی وەڵای بەخوای ناخۆشە ناخۆش وەیە ئەرێ وەڵا. ئەدی ناخۆشە دەبینی کچکەیە شار قەرەبارغا حەقیە بەرەک مساعدە بکەن وەیە وەیە هەموو هەموو کەسێک لەناو بازاڕێ یعنی نەخۆشە ئەوەی ئەو دەنگە گەورەیە وەیە وەیە ڕاستە ئەرێ وەڵا. پێشتر ئیمامە مانتۆڕەکان ئەوە دەنگیان گەورە دەکرد یان خەڵک کاسبی بە مانتۆڕی دەکرد پێشتر نا وەڵا پێشتر هەر دەنگیان گەورە نەبوو ئێستا وەی لێ هات. پێشتر ئەوەی لێ هات. ئەو گەنجانەی وەڵڵای مامە ئەو گەنجانەی کاکە ئەوە ئەو هایە دائێرە دە تۆخیاندا والله ئەو دە نازانی گوناح چێ و نازانی ئەوە چێ ڕاداتوە باشە چیان پێ دەرێ چ بۆ گەنجانە دەرێ وڵای کاکە خۆ نابی دوعان لێ بکەن دەنێ کاکە نا نا بە ئاماتە خۆیان بڵێک مستعادە عالەمێ بکەن ئەوەیە وەیە کارا تۆ من ئێختیار ئەوە دەبین لە گیان بوومە وەیە ئاماتەشتان باشوات لەسە پێی خۆتی الحەمدلله نانە باشە لە خوای بەس زیاد بی داخم دی بەرەک باشە باش لاقت دێشی هەر هەر ئینشاءالله ئینشاءالله باش دەبی ئەمن برێ عومرم 85 سالە. 85 سال. 85 سالە. هەتا نەگەیتمە هەشتای دەبەرم نێخست. گەیتمە هەشتای دەبەرم نێخست. چیشت دەکرد مامە بۆ وەڵا گەنجی؟ زۆتم دەکرد پێمەرە دەرم دەکرد. پێمەرەم دەکرد ئەی. ڕەزم خاوی نەکردەوە باختم خاوی نەکردەوە ئەوە پێمەرا بۆخوای پیر بووم تازە دانێکی هاتا نەگەی هەشتای دەبەر نایەخی ئەمن ئەلا هەشتا و هەشتا پێ ساڵم ئێستا ڕۆژانە بە باشە ئێستا ڕۆژانە بە چ خەریکی ئەمە دەزانێت دێمە ئەو باغی شاری ئێرە دەزانێتە ڕاضە یەکەم بە باشی بەلاقی وڵی تێتێ بوومە چاکتر بوو یان لەوە ڕاضە دەکەی ئەوەتی بە ڕاضەی دەکەم چاکتر بوومە لێ لە خۆ ناوەتی قەینا دەگە پیرەمێردان دادەن لە خۆ باسە قەدیمەکەین یاخوا تەمەن درێژ بی ئینشاڵڵا مامە زۆر مەمنون ماماتێ خوازی تۆکو هاوڵاتیەک کە ئێستا بینیم لە نێو بازار دەهاتی و بزم ماتۆڕێکی بە تەنیشتت داچوو وەزڵ چۆنە لەگەڵ ئەو مانتۆڕانە وەڵی تۆزە ئالۆزە بەخوا ینی لەگەڵ ڕێزم بەڵام ئەم مانتۆرانە نزبێ شویان تێدا ینی بە شەقامەکاندا دەڕۆن حیساب بۆ خەڵک ناکە ینی نازانن ئەمە گەنجە بەو دەنگەی ئیزعاج دەبێ ئەمە ناخۆشە یان خەڵکی شوکاری هەیە ئیتر ئیزعاجی یان زۆر دروست کردووە بۆ خەڵک لە ڕاست باشە لە چ شتێک ئیزعاجیان دروست کرد لەو دەنگەی کە دروستیان کرد بێگومان بێگومان ینی سەوتێکی زۆر ناخۆشیە باوەڕکە هیوایان هەیە دروستیان کردووە وەکو دەنگی دەمانچە وایە یعنی ئەبینی خۆم زۆر جار گوێم لێ بووە بە تەنیشت دادڕا وتم خۆی ئەوە دەبی چی ببێ شەڕ ئەمە چییە ئەبینی ماتۆرە ینی سەوتێکی زۆر ناخۆش هەیە باشە بەڕای تۆ بە ئەنقەز وای لێ دەکەن یان خۆی ماتۆڕەکان بێگومان بێگومان هیوا هەیە بە قەست وای لێکاتن و بەس سەوتەکەی ینی بەرز بێتن بۆی خەڵک نازانم چێژ لەوە دەبینن کە خەڵک ئیزعاجکان چێژەکە لە چیدا ینی ئەو سەوتە بە جدی بەڕای تۆ خەڵکی ئێمە زیاتر ماتۆڕسکیل وەکو بۆ کاسبی و بۆ ئیش بەکاری دێنیان بۆ خۆشی وەڵای هوردیشی تێدایە ئەزیزم بەڵام ئیتر نزبەی زۆری گەنجەکان دەبینی یعنی بە جدی بێزاریان کردەوە خەڵکیان زۆر بێزار کردووە لە هەم دنیاش بۆ ینی ماتۆر هەبووە پاسکیل هەبووە خەڵک بۆ ئیشکار بەکاردێنی بۆ چوونە دەوام بۆ ئیشیانی پێداویستی ڕۆژانەی بەڵام لای خۆمان ژوای نسبە شوە هەیەنی بۆ شتی دەوام و کاروباری خۆی بەکاردێنیتە بەڵام بەداخەوەی واش هەیە وەکو تۆ وتەنی یانی بۆ بێزارکردن و سەوتەکانیش بە جدی ناخۆشە. بینەران و بیسەرانی خۆشەویست ئەوەی بەبستی بووم پەیام و سەرنجی کۆمەڵی هاوڵاتی شاری هەولێر بوو کە بەشێکیان شۆفێری ماتۆڕ سکیل بوون و بەشێکیانیش هاوڵاتی بوون و بەشێکیانیش شۆفێری سیارەکان بوون کە لەسەر جادەکان دەڕۆیشن دیارە بەشێ لە شۆفێرەکان باسیان کرد گوتیان هەر کاتێک لە شەقامەکان دەڕۆین و ماتۆڕسکیلێک لێمان نزیک دەبێتەوە ڕاستەوخۆ ڕێگاکەی بۆ چۆڵەکەین لەبەرەوەی ئەوەندە ترسناکە بەڕاستی ئێمە لە کاتی ساغ یان لە کاتی لێخۆڕنی سارە حسابێکی تایبەتیان بۆکەین چونکە ئەوان هیچ قانون و یاسایەک نایانگرێتەوە نە بە قانونیە جوولێنەوە نە لە کاتی لادانەکان بۆ یوتێرمەکان ئیشاڕەت پێکەن نە لە ترافیگە وەستن واتە بە جدی هیچ یاسایەک نییە کە ماتۆڕسکیل قەدەغە بکات لەو شتانەی کە لە شەقامەکان ئەنجامی دەدا. دیارە دیاردەیەکی تری ماتۆڕسکیلەکان کە هەیە ئەویش گەورەکردنی ئەو دەنگی ئەو ماتۆڕسکیلانەیە کە دەبینی بۆتە بێزاری هۆی کۆمەڵێک خەڵکی لە خۆیانەوە کۆمەڵێک ماتۆڕسکیل هەڵدەسن بە بەرزکردنەوەی دەنگی ماتۆڕەکانیان دیارەوەکو هەروەکو لە وەستای ماتۆڕەکەمان پرسی یەکی لە وەستایانی ماتۆڕسکیل باسی لەوە کردوتی ناوی گزۆزەی ماتۆڕسکیلەکە دەبڕن و ماتۆڕسکیلەکە دەبێت بە خاوەن دەنگێکی زۆر و ئەوەش دەبێتە هۆی بێزاری هاوڵاتیان. ئەزیزانم من بەم ئەندازە گەشتمە کۆتای ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆ. بەو هیوایەم ماتۆڕسکیلان شۆفێرانی ماتۆڕسکیل تۆزێ بە خۆیان دابچنەوە و حسابێ بۆ دەوروبەری و دار و ینی جیران و دراوسێکانی خۆیان بکەن و تۆزێ ڕێزی خەڵک بگرن و بۆ هیوایم حکوومەت چارەسەرێ بۆ ئەو هەموو زۆربوونی ماتۆڕسکیلە دانێ. من بەم ئەندازە گەشتمە کۆتای ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆ. تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی تر بە دیدەنی ئێوە شاد دەبمەوە. سڵاو ڕێزی عیمرانی پێشکەرکار و موتەڵیب خۆشەوی کامێرەمانتان لێ بێ. تا ئەڵقەیەکی تر بە دیدەنتان شاد دەبمەوە. بە خوای گەورەتان دەسپێرم. خواتان لەگەڵ.